بێت. ئێمە لە پرۆگرامی ڕۆژێکی نوێ بەردەوام ئەبین و ئەچینە لای تەوەری سێممان. لە تەوەری سێمماندا باس لە ئەزمموی دەستڕەنگینی خانمێک ئەەکەین لە بواری دروستکردنی کەلوپەلی مۆمدا. ئێستا لە ماڵەکاندا گرنگێکی زۆر بە مۆم ئەدرێت، هەنێجار لە کەش و هەوا ئارام و سەرکۆک و خۆمان پێڵن لە کەشەوە ڕۆمانسیەکانیشا بەکاری ئەهێنن و هەندێک جاریش سوودی لێوەر ئەگرێ کاتێک کە کارەبا نەبێت یاخود کە شوێنێک تاریک بێت بۆ ڕووناکردنەوە. جا ئێستا شێوەی زۆر جوان هاتووە کە کۆمەڵە کەسانێکن کاری جوانی تیا ئەنجامێن و بە کۆمەڵە دیزاینێکی جیاواز و هەروەها مۆمەکان بۆنداریشن. ئەمە ئەمڕۆ ئەمانەیە باس لە ئەزمموی خاتوون ئاڤان سعید بکەین لە بواری دەستڕەنگینی و دروستکردنی مۆمدا. خاتوون سڵاو لێ بێت و بەخێر بێیت. بەخێر بێ خاتوون. سپاس بۆ ئامادەبوونت. با سەرەتا لەوە دەست پێ بکەین بزانین چۆن بوو ئەم کارەت هەڵبژارد؟ بەڵێ، من ئاڤان سەعید، خاوەنی براندی گوڵی شۆپم. لە مناڵیەوە من حەزم بە دروستکردنی مۆمە، لەبەرئەوە بیرم کردەوە وتم بۆ کارێ نەکەم. هەموو کەسێک، هەموو ئینسانێک کە خوای گەورە خەڵقی ئەکا بەهرەیەکی تیا هەیە. جا منیش ئەم بەهرەیەم لە مۆمە بینیەوە، لەبەرەوە بیرم کردەوە وتم با لەگەڵ مۆمەکەشا کارێکی کەش بکەم بۆ مۆمەکانم، بۆ ژێر مۆمەکان. بەڵێ. جوانکاری. بەڵێ. جا هەندێک مۆمم هەیە بە قاڵب دروستیەکەم و هەندێکیشیان بەدەست دروستیانەکەم بە پێی ئەو نەوعیەتەی ئەو جۆرەی مۆمەکان. بەڵێ. چەند جۆرێک مۆمیشمان هەیە بە پێی ئەوە دروستیانەکەم. باشە. باشە. وەکو ماتریاڵ، وەکو مۆمەکەی سەرەتا لە کوێ دەست دەکەوێت؟ هەیە لای خۆمان یان بۆت هێنن؟ نەوەڵا هەیە. هەیە. باشە پێش چۆن سەرەتا ئەی ئەم مۆمە ئەیکوڵێنیت یاخود چۆن ڕەنگی تێکەڵەکەیت یاخود چۆنن بۆ خوتیشێ بۆمەکان نێسامە دانەی بەدەست منەوەیە بۆندارە هەمویان بۆنیان هەیە و ڕەنگەکەشی جیاوازترە لەگەڵ ڕەنگیوانە سپی تیایە شینی تیایە زەردی تیایە چۆن ڕەنگەکانیان تێکەڵەکەی؟ مۆمەکان چەند جۆرێکی هەیە وەکو وتم بۆ نمونە مۆمی سۆیا هەیە، مۆمی پاراڤین هەیە. سۆیا لە ڕووەکی سۆیا دروستی ئەکەنەوە، مۆمێکی زۆر تەبیعیە، هیچ زەرەرێکی نییە بۆ هەناسە بۆ ژینگە. بەڵام پاراڤین لە مادەیەکی کیمیایی لە نەوت، لە مشتاقەکانی نەوت دروست دەکرێ. من ئەم سۆیا زیاتر بەکارێهێنم، کیمیایەکە زۆر بەکەمی بەکارێهێنم، ئەویش تەنها بۆ ئەو مۆمانە بەکاریهێنم کە بە ئیشی دەستن، کە قاڵبیان پێویست نییە. مۆمەکان ئەکوڵێنم. باشە. بە دەرەجەیەکی زۆر زۆر بەرز نا، چونکە ئەسووتێ ڕەنگەکەی تێگەچێ. هەر خۆی ڕەنگێکی بێجی هەیە، ڕەنگەکانیشی بۆ بەکارهێنم. مەسا بۆ نمونە هەندێکیان سپیە، هەندێکیان بێجیە. ئەو سپیە ڕەنگی سپی تێ ئەکەم، بێجیەکەش خۆی ڕەنگی خۆیەتی، ڕەنگی مۆمەکە خۆیەتی. بەڵێ تەبیعی. زۆر باشە. دروستکردنی مۆمەکان تا چەند کارێکی سەختە؟ هەر لە سەرەتا کاتێکە ئەم مۆمە ئەتوێنیتەوە ئەیکوڵێنی و لە پاشاندا ئەبێ قاڵبی بۆ بەکاربێنی و ئاماژەت بۆت کرد هەندێکیان کاری دەستی ئەکەی لەسەری بە قاڵب بەکاری ناهێنی، تا چەند قورسە؟ وەڵا قورسە، ئەوەی دەستەکە تۆزێ زەحمەتە، چونکە نەخشی ئەوێت بە پێی نەخشەکە. ئێستا بڵێن گوڵە باخێک دروست دەکەی، تۆ پەڕەکانی ئەو گوڵە هەر هەموویە بێ بە دەست خەریکی بی بڕینەکەی. بەڵام بەعزێکیان هەیە ئەنسا بۆ نمونە ئەمانە قاڵبیان هەیە ئەو چەپکە گوڵانە. بەڵێ ئێستا ئەمە دانەیەکیانە کچێکە پێم گومانە گەر ئەمەیان زۆر دیار نەبێ با داری کریسمسیشی تیایە سەرکۆ. بەڵێ ئەمە ئەمەی بە دەست منەوەیە گەراوکارانم ئەمە بۆ خۆی ئەمەیان قاڵبە یاخود کاری دەستە؟ قاڵبە. سۆیاکان هەمیشە بۆ قاڵب بەکارێن، وەکو ئاماژەم پێکرد باراڤین ئەتوانم بەکاری بێنم لە دەستە لە ئیشی دەستی خۆما بەکاری بێنم، بەڵام ئەمانە تەنها ئەبێ بکرێنە ناو قاڵبەوە، قاڵبی تایبەتی خۆی. باشە خاتوو ئاڤان، زۆر جار ئێمە مۆم بەکارەهێنین، مۆمەکان جوانیەکەی لەوەیە کە فەترەیەک ئەسوتێ پێیا توێتەوە، یانی ئەو توانەوەی مۆمە ئەگەر نەمێنێ، ئەم پەتەی نەمێنێ، جارێکی تر بەکاریەتەوە؟ ئەتوانی بەکاری بێنی تۆ ئەگەر قاڵبەکەو هەبێ هەر خۆت دەتوانی لە ماڵەوە بیکەیتەوە ناو قاڵبەکە و. یانی ئەو مادەیە توانی بۆ چەند جارێ بەکاری بێنیتەوە؟ زۆر باشە. کاتێک ئەم مۆمانە دروست دەکەیت و دوایی لە قاڵبەکە یاخود بە کاری دەستەکە بەکارت هێنا، چەندێکی ئەوێ تاکو ئەو مۆمە وشک بێتەوە بێ بەم مۆمە جوانە؟ بەپێی کەش و هەواکە فەرق ئەکات؟ بەڵێ بەپێی وەرزەکە، تۆزێ هاوین چونکە جەو گەرمە ئەمیش پێویستی بە شوێنی ساردە. بەڵێ. ئەبێت لەو کاتەیە لە شوێنی ساردا داینێی، نابێت لە شوێنی گەرما بێ. لە ڕووی قەبارەوە مۆم هەیە گەورەیە، جا بە تایبەتی ترە ڕۆین بەرەو سەری ساڵ، زۆر کەس هەیە لە ماڵەکەی خۆیان لەگەڵی داری کریسمسی داناوە، چەند مۆمێکی گەورەشی داناوە بۆی ماڵەکەی، لەو مۆمانە دروست دەکەیت؟ بەڵێ. باشە قەت چەندە بێ قەبارەکەی؟ وەڵا هەمە قیاسی وەڵی بڵێم چۆن ئێسا ئەوەنەم هەیە. گەورەیە بەڵێ. ئیترەوە حەجمی ئەخیر گەورەیەتیە. زۆر باشە. زۆر باشە. خاتوو ئاڤان کارەکانت چۆن؟ دەست کڕیارەکانت ئەکەوێت؟ لە ڕێی گەلەریەکەوە یاخود لە ڕێی پەیجەوەیە کڕیارەکانت ئەتوانن داوای کارەکانت بکەن؟ سەرەتا پەیجم دانا تر لە ڕێی ئۆنلاینەوە شتەکانم ئەفرۆشت ئەم خستە ناو بازاڕەوە ئیتر بەهۆی ئەم گروپانەوە event ەکان هەیە ئەتوانم بچمەوە event و فیستیڤاڵانەوە. یانی ئەوانە بۆ تۆ باشترە؟ تەبعەن. زۆر باشە بێینە سەر ئەوەی کە هەندێک لە مۆمەکان لە پێش چۆن منی بینم کاری گرێیان و چەند شێوازێکی جوانی بە خۆیەوە بینیوە بێگومانەوە وابزم قاڵب نییە بێ خۆت بۆی بکەی ئەویان چۆنە قورسێک قورس نییە یاخود؟ نەوەڵا ئاسانن هەمووی. زۆر خۆشە ئەو کاتانەی کە ئاخر دە بۆ تۆ ئاسانە لەوانەیە بۆ ئێمە ئاسان نەبێ. ئێمە نازانین دروستی کەینەوە. ئەو کاتانەی کە مۆمەکە دروست دەکەم هەندێ جارەوە نیە بە دەستمەوە شکێ خەفەتی زۆر لێ خۆم سەر لە نوێ دروستی یەکەمەوە جا چەند فتیلێکیشمان هەیە بۆی بۆ زانیاری فتیلمان هەیە ئەو فتیلە تا تقریبا وەکو دەزوو وایە فتیلمان هەیە دەزوو بەس چەور کراوە تەقریبەن لە ناو ئەو مۆمەیا بەکار هێنراوەتەوە و تۆ بەکاری ئەهێنی. فتیلی خەشەبیشمان هەیە. چەند جۆرێ مۆمیشمان هەیە، مۆمی جێڵیشمان هەیە با ئەوەشمان بیر نەچێ لەگەڵ مۆمی powder. کامەیە لەو نێوانە نمونەمان لایە باس بکەین سەیرێکی بکەین. ئێستا با ئەمە بڵێین ئەمە مۆمی جێڵە. ئا ئەم شێوازە. ئیتر لەگەڵ ئەوی کە دایک سێی ترەوە خۆی هەمووی بێ بۆ ئاوی جێڵیە جێڵیە ئەمە کەم و زیاد دەستی لێ بێ جێڵیە. وەڵا من دانەیەکی تریشم بینی ئەمەی یەکێکیان powder ە powder یەکە بەڵێ دەسەکانت خۆش ئەمەیان ئەمە powder یە کاتێ تۆ ئەمە دائەگیرسێنی ئەم تۆزە یەتە خوارەوە فتیلەکە ئەسووتێ ئەم فتیلە چەورە باشە کە بەکارێنی ئەم تۆزەی بەڵێ ئەم تۆزی کە بەکار هێنی سووتاوە وردە وردە ئەتوانی بیبڕیت و هەم دیسان بەکاری بێنیت و بیکەیتەوە ناوی. باشە دانێکی هاو بەشی چەند ئەکات خاتوو ئاڤان؟ وەڵاهی بەپێی سەعاتەکەیە بەڵێ. یانی ئەم شتەی کەم ئەکات؟ ئەمە بەڵێ ئەمە تۆزێ خاو ئەسووتێ. خاو ئەسووتێ. بەڵێ لە سووتانا هێواشە. زۆر باشە. بەڵام ئەمانی تر ماوەکەی زۆرە مامەڵە لە مانەک ئەم جێڵیە و ئەم powder یە کامیان خۆشترە بۆ تۆ بۆ کار؟ وەڵا من ئەمەم پێ خۆشترە. ئەمە؟ ئەمە چونکە کەرەسەی شتیشی تیا بەکار ئەهێنرێ. ئەمە بە ڕەنگیشی تێ ئەکەم خۆی ئاویە. خۆی ئاویە. بەڵێ ئیتر ڕەنگی تێ ئەکەم. زۆر جوانە. شێوازێکی زۆر جوانی وەرگرتووە لەگەڵ ئەو کەرەسانەی کە تێیەتی. ئەتوانی بە پێی کێک بۆ مناڵ دروستی کەم. ئەها بەو شێوازەش. هەنێ لەسەر شێوازی کێک بەڵێ. زۆر باشە باست لەوە کرد هەنێ جار مۆمەکان بە دەستەوە ئەشکێن. بەڵێ. تا چەند دروستکردنی ئەم مۆمانە کە گرنگە packaging ەکەشی ئەوەنە گرنگە کاتێک کە تۆ ئەینێری بۆ کڕیارەکانە قەتە بۆ لە کاتی ناردان بۆ کڕیارەکانە مۆمەکە تێک چووبێت؟ پێڵم بیگەڕێنەرەوە بۆی دروست دەکەمەوە زۆر ئەعتیادیە. بە زەمانێک هەرچی کێشەیەک لە کاتی بارکردنا ئێستا بۆ نمونە دوێنێ گواستنەوەیەکم هەبوو بۆ هەولێر تەڵەبێک بوو بۆ هەولێر هەتا گەشتوەتێ سێ چوار جارم پێ وتە وتمە گەر شکاوە بۆم بنێرەرەوە ڕاستە چکا لە کاتی ڕۆشتن و هاتن و لەبەرەوەی خۆشی ناسکە بە ئاسانی بەڵێ ئەشکێت. چەند مۆمێک هەیە بە شێوازێک یانی وەکو بۆ سەری ساڵ و کریسمس و ئەمانە دروستت کردووە ئەمانە چەند داواکاری هەیە چونکە ئێستا خەڵک زۆر حەز تەبعەن لەم کاتەیە زۆر خەڵک داوایەکە. بە تایبەتی ئەم شێوازانە ئەمەش قاڵبە؟ بەڵێ هەمووی. ماتوانین بە قەبارەی گەورەش دروستی بکەیت؟ هەندێکیشی تیایە بڵێن نۆنتەی بەپێی مناسەباتەکان. باشە. ئێستا بۆ نموونە بڵێن کولیەکان کۆلێژەکانی ناو زانکۆ بڵێن کۆلێژی دان قاڵبی دان. ئەوە بۆ کرد. کۆلێژی بڵێن یاسا تەرازۆکە. زۆر باشە ئێستا بینیمان لەوێ حەرفێک هەیە یانی زۆر کەس هەیە لە ماڵەکەیە حەزەکا ناوی مناڵەکەی بێ یاخود ناوی خۆی بێ یاخود ناوی مێردەکەی بێ یان ناوی هاوسەرەکەی بێ ئەوانە چۆن بۆیان دروست دەکەی؟ ئەوانەش بۆیان دروست دەکەم ئەوانەش بە پێی حەرفەکان بۆیان ئەکەم بە پێی ڕەنگ بە پێی بۆن سە تۆ حەزەکەی حەزت بە چ بۆنێکە داوای بکەی بۆ بۆنە بۆ بەکارهێنم. ئا یان خۆت بۆنێکی خۆت بێت بڵێی بەم بۆنە بڵێ حەزم لەو بۆنەیە ئەو بۆنە بۆ بەکارێ. ئەم هەموو کارانە هەر لە ماڵەکەی خۆت ئەیکەی؟ یان شوێنێک نییە؟ وەڵا ژوورێکم داناوە لەسەرەوە خەریکی ئەوەم لەوەیە. یا کەس یارمەتیو نایەت؟ وەڵا کچەکەشم لەگەڵمە بەس کچەکەم چوار تەلەبەی شەشە. ڕاستە. ئیتر لەبەر ئەوە. هەوڵت نایەوە ئەویش فێرکەی لەگەڵ وەڵا خەریکە بەس وتی دایکە تۆ بڕۆ من سەعیەکەم. دەی سەرکەوتوو بێت. مەمنون. باسێکی ئەمانەش بکەین وەکو خۆشت باست کرد بنی مۆمەکان. بەڵێ. ئەمانە لە چی دروست دەکەی؟ ئەمانە تیرازۆنن تەقریبەن وەکو بەردی هاڕاو وان. مەش قاڵبی خۆی هەیە؟ بەڵێ. ئەمە توای چەند جاری کە بەکاری بێنیت؟ نەوەڵا یەک جار بەکاریە لەگەڵ مۆمەکە نییە، مۆمەکە توانی بەکاری بێنیتەوە. بۆ ئەمە بە گەرم بوون و شت؟ نا ئەمە تەقریبەن وەکو گەج وایە. ئا وەکو گەج وایە. وەکو گەج وایە. ئەمەش تایبەت بە کارەکە دروستی ئەکەی لەو کاتەیە؟ خۆت دروستی ئەکەی؟ ئەتوانم تەنها بە تەنیاش دروستی کەم و هەر بۆ ئێکسسوارات. ئێستا بۆ نموونە ئەمە ئەکسسواراتی تێ ئەکرێ و خاتوونە. بەڵێ. ئەها زۆر جوانە ئەمانە. کەواتە تۆ جگە لە کاری مۆم ئەم کارەش بەڵێ. ئاماژەت بۆ کرد کاری ڕیزنیش ئەکەی. زۆر باش. بڵێ کاری ڕیزن ئەمیش هەر لەگەڵ مۆمەکانە زۆر گرنگیت پێداوە یاخود زیاتر حەز بە کاری مۆمەکە؟ بەس ئەوەیان چونکە هینا لەسەر تەڵەبەی کەم سەر ئێستا بۆ نمونە ئەو کاتی زۆر ئەوێ بۆ وشک بوونەوە جا لە زستانە تۆزێ زەحمەتە ئیش وەڵام ئێستا خەڵکی زۆر گرنگی پێ هات و داواکاری زۆری لەسەرە بەپێی مناسەبەکان بەڵێ. ئێستا زۆر ئەبینین لە زۆربەی ئەو شوێنانەی کە مۆمی تیا ئەفرۆشن یانی مۆم لە دەرەوەی وڵات ئەهێنن ئەمانەی حازرن ئەو مۆمانەی کە ئەیهێنن زۆر جار هەندێک کەس هەیە ئەڵێ بۆ ماڵ تۆزێ دووکەڵی یان بۆنی ناخۆشە یاخود زۆر جار ماڵەکە ناخۆش ئەکا هۆکاری چیە ببورە؟ ئەو مادەی پاراڤینی زیاتر تیایە ناڵێم. بەڵێ مادەی کیمیایی زیاتر تیایە. دووکەڵەکەشی ڕەشترە وەکو ئەمە. ئەم کە ئێستا من بۆ نمونە خۆم لە ماڵەوە دامناوە هیچی ئاگریشم پێوە نەناوە بەس هەر ژوورەکەی بۆنەکەی خۆش کردووە. بەس کە بەکاریشی هێنی بۆن بڵاوکاتەوە چکە بۆنم زۆر تێکردووە. باش فەرموو دانیشە مە کۆمەڵە پرسیاری کەمانەیە خاتوو ئافان هەندێک جار ئێمە ماوەی لەمەو پێش هەر لە ستۆدیۆکەمانە مۆممان هەبوو بەڵام لەبەری کە دامان نەگیسان مۆمەکان بە پێی کات ئەشکێت خۆی ئەش بێ ئەوەی دەستکاری یانی ئەوە کاتی هەیە مۆمەکان؟ بەڵێ ئەگەر بەکاری نێنی؟ ئەگەر مادەی تەبیعیەکە بێ سروشتیەکە بێ وەکو سۆیاکەی کە وتم بەڵێ ئەوە ناشکێ ناشکێت بەس تۆزێ خۆڵاوی ئەبێ منیش هەمیشە فڵچەی میکاج کردن بەکارێ هێنم بۆ پاکردنەوەی. زۆر باشە تۆ خۆت مۆمەکانت دروست دەکەی دڵ یە ئیجۆ بە مۆمەکانە بکەیت؟ نەوەڵا ناڵێم ماڵەوە ئاماژەم پێیا وتم لە ماڵەوە زۆرم هەیە. بەڵام ئیشیان پێ ناکەی دایان ناگیرسێنی. جوانی دامناوە. ڕاستە خۆی جوانیەکی خۆی هەیە بەڵام زۆر کاتیش هەندێک کەس هەیە لە کۆمەڵە مناسەبە یاخود لە شتێکا مۆمەکان داگیرسێنن. مۆممان هەیە وەکو خانوو دروستت کردووە ئەم قاڵبانە بۆ تۆ خۆت دروستیەکەی قاڵبەکان حازر هەیە؟ نەوەڵا حازر هەیە داوایەکەم بۆ مەنێرن. زۆر باشە لەگەڵ ئەوەی کە بۆنەکانیش بەکارەهێنیت تا چەند خەڵک حەزەکات بێ بۆنی هەبێت یانی لە ماڵەکان؟ دائیمەن پێم ئەڵێن ئەڵێن با زیاتر بۆنی زۆرتر بێ بەڵێ بۆندار بێ. زۆر باشە خاتوو ئاڤان کە تۆ خۆت دەستت کردووە بەم کارە تا چەند گرنگە لەوەی کە خاتوونانی دیکەش کە بەهرەیەکیان هەیە بتوانن پەرەی پێ بەن و ئەگەر تەنانەت شوێنێکیشیان نەبێت لە ماڵەکەی خۆیانا دەست بکەن بەو کارەی کە بەهرەکەیان هەیە. بەڵێ وەڵا من زۆر حەزەکەم ئەوانەی لە ماڵەوە دانیشتوون ئیتر خۆیان مەشغوڵ کەن بە شتێکەوە هەم بۆ بژێوی ژیانی خۆیان زەڕوورە هەم بۆ لایەنی دەروونی خۆیان هەم بۆ دەروونی خۆیان تەبعەن. هەموو کەسێ ناڵێم هەموو کەسێ بەهرەیەکی تیا هەیە ئیتر تۆ ئەبێ و بەهرەیە لە خۆتا بدۆزیتەوە لە چیا هەتە ئیتر ئەمانە ئەتوانی هینی کەی سەرفی کەی لە بازاڕە چونکە ئێستا لەم ڕۆژەیە خەڵک زۆر اهتمام بە مۆمەیە بۆ جوانکاری ماڵەکەی من مشتەریم هەیە باوەڕەکەی مستەمڕ داوای شتم لێەکە ئەڵێ ئەڵێم باشە یخیتە کوێم هەموو مۆمانە ئەڵێ من حەزم لێیەتی حەزەکەم دائیمەن مۆم لە ماڵەکەما هەبێ تەنانەت ئەمانەی بردبوو بۆ لای مشتەمەلاتەوە دولەڕیۆ لە ناو ئەو شوێنانەیە داینابوو ئەوی حەزەکەم بۆ جوانکاری باشە لەگەڵ ئەوەی کە ئاوا خواستێکی زۆری لەسەرە ئێمە ساڵانە ئەبینین کۆمەڵێ ئیڤێنت دەکرێت یاخود دەستڕەنگینەکان بۆ نمونە لە پارکی ئازادی بێ لە کۆمەڵێ بەردەگیسی ئێمە خۆمان کوردستان زۆر گرنگی بەوەیە بۆی کە تواناکانی ئێوە دەربخەین لە یادی سلێمانی هەمیشە گرنگیمان بۆیە یانی خانمان بێنە پێشەوە تواناکانی خۆیان پیشان بن لە پارکی هاری شار فستیڤاڵێکی زۆر گەورەی خۆراکمان کرد ڕاستە خواردن بوو بەڵام چەندین کەلوپەلی کەشی تیا بوو لەمانەیە بەشدار بوویت هیچی؟ هەموویا بەشدار بووم هەموویا بەشدار بوویت یانی دەرفەتێک بوو بۆ تۆ زیاتر خەڵک بناسێنێ؟ بەڵێ تەبعەن. ئەوەی بەر سەرا چووم ئەوەی ڤیستیڤاڵی تامیش چووم لە هەواری شار بوو. کانش دەرفەتێکە بۆ تۆ لەگەڵ ئەوی کەی شتێک. بەس هەندێک شوێنیش هەیە نرخەکەی زۆر زۆرە ناتوانی بەشداری بکەی. ڕاستە ئێمە هیوای سەرکەوتنت بۆ خوازین بە هیوای ئەوەی کە بتوانی زیاتر پەرە بە کارەکەو بەی و بتوانی زیاتر ئەو خەڵکانەی کە ئارەزوومەندی مۆمن بتوانی بە پێی ئارەزووەکانی ئەوان دروستی کەی پیشەیەکی جوانت هەڵبژاردووە هیوای سەرکەوتنت بۆ خوازین. سوپاس بۆ ئامادەبوون.